لەگەڵ موزیکبوونەوەی جژنی قوباندا، هاوڵاتیانی گەرمیان ئاماژە بەوە دەکەن کە ئەوان بەگیررفانی بەتاڵەوە پێشوازی لە جەژن دەکەن و هاوکات هاوشەوەی ساڵانی راابردوو. هیچ کێژێک لە خۆشییەکانی جەژن و وەرناگرن. ناشی شارنەوە، هەمیشە کە جەژندێ نرخیشمک گران دەبێ. هەموو سەرکردەکانی کورد جوان دراسی پێشوازی جەژن کنن کە خەڵک دینارە لە باخەڵییاننیە و مناڵی ئەوانیش، لە خۆشتی ژیانایە. منالی هەموو سەرکردەکان لە ئەوروپا بۆ جەژن بۆ مناسەوەی جەژنە ڕند بۆ سفرۆسی هە بۆ ئەوروپا. منالی گەرمانیش خەک پارەی گۆشتەکەی جژنی یە.ی ژلخۆنەبرا پێژمەگە هەان لە شەڕەوە. ئەوی ما ماڵ وایە کوڕیک و ژیا و مە ئااش نیە و کاربانیە و ئاو نییە و بقارین داوای لەمان و جەژن هەر جەژن نیە. نهە حکومەت کوانێ و معاش هاتە. نێک تا خۆم خاوەشە سەرخێزانم دییناریان نیە بۆ جشن سەرپیکەم. ئەمە قەی ناگای ئەرفان شید بەد بەخەچی بکەن. هەموو قسانانە چی بکەن، هەمووی بەد بەختە. بۆ ڕێگری کردنن لە گرانکردنی نرخیشمەک لە نێوەندی باززاردا بەڕێبری بە ڕێبراتی چاودێری بازرگانی گررمیان ئاماژە بۆەوە دک تاوان لیژنەی تایبەتیان بۆ چاودێریکردنی بازارەکان، بۆ ئەم جژنە ئێ ئمە چواری ژنمان تەشیل کردووە کەەوە لە ناو بازاڕە بن بۆ نەهێشتنی بەرزبوونەوەی نرخ و هەروەها بۆ ساکردنەوەی هەندوو کە هەندی کاڵا کاڵی خواردن کەوە بەسەر شووە بۆ بەسەر هەوڵاتیان. ئەگەرچی جژنی ڕەمەزان و جژنی قوربان بە دوو جژنی ئاینی دێنە ناساندن بەڵام هەمیشە لە نێوەندی وڵاتە ئیسلامیەکان و لە ڕۆژەڵاتی ناوڕازدا، ئەو جەژانێت دەکرێتە دەرفەتێک بۆ گرانکردنی نرخی شمەک. بڕیار محەممەد کەنالی ڕێا دەڤەرری گررویان.